لەگەڵ سەرەتاکانی وەرزی پاییزدا دیاردەی خۆڵبارین لە جیهان و بەتایبەت هەرێمی کوردستان بە شێوەیەکی بەرفراوان ڕوودەدات. بە وتەی شارەزایانی بواری ژینگە مەترسی جددی لەسەر مادە ئەندامێکانی خاک و خودی بەرهەمەکە دروست دەکات، لەو ڕێگەیەوە تەندروستی هاوڵاتیان و بەکاربەران دەکەوێتە ژێر مەترسییەوە. بەپێی وتەی شارەزایەکی بواری ژینگە لە ئەگەری چارەسەر نەکردنی ئەو دیاردەیە لە ڕێگەی دروستکردنی پشتێنەیەکی سەوزایی بە دەوری سنووری شارەکاندا لە 50 ساڵی داهاتوودا خاکی هەرێمی کوردستان 50% پیتیەکەی لەدەست دەدات. ئەوەی کە ئێستا بەدی ئەکرێ کاریگەری نەرێنی زۆر خراپی هەیە لەسەر کەرتی کشتوکاڵ، چونکە ئەم خۆڵە بێتە هۆی ئەوەی کە گەڵای ڕووەکەکان خێرا تووشی وەری نەکات، چونکە دەمیلەکانیان نەگیرێ و ئەو خۆڵە وردە ئەچێتە نێو سیستەمی نەتحکردنەوە واتە عەرەقکردنەوە تێکەیە. ئەم دیاردەیە گەر بەردەوام بێت تا 50 ساڵی تر ئەگەری زۆرە کە هەرێمی کوردستان خاکەکەی 50% بە پیتی لەدەست با. ئەم پرۆسەیە کاریگەری خراپی هەیە لەسەر ئاسایشی خۆراکی هەرێمی کوردستان، چونکە ڕاستەوخۆ زەرەر لە کەرتی کشتوکاڵەیە، ئەمەش دەبێتە هۆی ئەوەی کە ساڵ بە ساڵ بەرهەمی کشتوکاڵی لە هەرێمی کوردستانە کەم بکا و بەری ڕووەکەکان کەم بکا و کاریگەری هەیە لەسەر بچووکردنەوەی قەبارەی بەرهەم. پانتاییەکی بەرفراوانی سنووری شارەزوور بە بەروبوومە کشتوکاڵیەکان داپۆشراوە، بەم پێیەش جیاواز لە ناوچەکانی دیکە و بە شێوەیەکی بەرفراوانتر کاریگەرییە نەرێنیەکانی خۆڵبارین لەسەر ئەو ناوچەیە دەردەکەوێت. خۆڵبارین بە ڕاستیەکەی ئێمە ئەوش باس کەین ئەبێتە هۆی ڕاستە ئەو گەرد و خۆڵەتیە ئەبارێت لەگەڵ خۆیان ئەو شتانەی بۆ نمونە ئەو پاشماوانەی ئەوەی کە لەو ناوچانە هەیە چی نەخۆشی بێ چی ڤایرۆس بێ چی بەکتریا بێ لەگەڵ خۆیان ئەهێنێ و لەم ناوچانە ئەیبارێن، بۆیە لەگەڵ خۆیان بێتە هۆی گواستنەوەی نەخۆشیش بۆ ناوچەکانمان. بۆیە من ئاماژەشم بەوەدا سەنتەری توێژینەوەی گرنگ دابنێ بۆ لێکۆڵینەوە لە بارینی ئەو جۆرە خۆڵەی کە ئەبارێت، چی لە ڕووی کشتوکاڵی و چی لە ڕووی تەندروستیشەوە ئێمە بتوانین دەستنیشانی ئەو جۆرە ڤایرۆس و بەکتریا و میکرۆبانە بکەن کە لەگەڵ ئەم خۆڵاتەوە ڕێگەچارەی تەندروستی سەحی بکرێتە بەر بەرامبەری. دوو جۆر بیابان لە جیهاندا هەیە کە دابەش بوون بەسەر بیابانی گەرم و بیابانی سارددا، هەرێمی کوردستان ناوچەکەش کەوتوونەتە ژێر کاریگەری بیابانی گەرمەوە، بەم پێیەش تۆز و خۆڵێکی زۆر لە کاتی هەڵکردنی بای بەهێزدا باڵ دەکێشێت بەسەر سنوورەکەدا و زیانی ژینگەیی و مرۆیی بەدوای خۆیدا دەهێنێت. وشیار محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری شارەزوور.